باش تەماشاوانی گەلێکی ژا جاردن بۆ بەرنامەی مایکی خەلی گەلێک بخێر بن. تەوەری me îro Kongirê BDP li ser pirsa Kongirê BDP û pirsa Kurdan li Bakurê Kurdistanê. BDP Partiya Aştî û Demokratiya Kurdan li Bakurê Kurdistanê ku bi tenê Partiya Kurdan e ku di nava Parlamentoya Tirkiye pêtirî 30 endamên wan parlamenterên wan hene îro duem kongira xwe ya awirte li dar xist li bajarê Enqere bi berhevbûna 1190 endaman li hola Ehmed Taner Keşlalî hat lidarxistin. Di nava vî kongireyê de bêguman partiyên, nûnerên partiyan, serokên partiyan, endamên mekteb siyasiyên partiyên her çar parçeyên Kurdistanê jî tevlî vî kongireyê BDP bûn. Her wiha gelek pankartên balkêş di nava kongireyê de hatibûne halawîstin ji wan a daxwaza azadiya Ocalan ta dikirin yekê ji wan pankartên ku bi awayekî eşkere di nava hola kongirê ta dîtin basê azadkirina Abdullah Ocalan li Tirkiye dihat kirin. Her wiha peyvana pêşkêşkirin di nava peyvan de Selahaddîn Demîrtaş Goltan Kişanak ku hevserokên Partiya Aştî û Demokratî BDP û ku du endam parlemanên Tirkiye jî ewan zor bi eşkere wiha dan xuyakirin ku pirsgirêka Kurdan li Tirkiye pêwîst e bê çareserkirin bi rêyên aştiyê û bi tenê kes ku bikaribe vê pirsgirêkê çareser bike, bi tenê kes ku ciyê baweriya BDP, baweriya PKK, baweriya KCK, baweriya piraniya gelê Kurd be li Bakurê Kurdistanê Abdullah Ocalan e. Her wiha di nava vê de bêguman awa balkêş Mala Bextiyar weko berpirsê Desteya Kargeriya Mekteba Siyasî ya Yeketiyê û hem weko nûnerê Yeketiyê di nava nûnerê Celal Talabanî Sekreterê Yeketiyê di nava kongreyê de evî jî peyvek pêşkêş kir. Di nava peyva xwe de evî da xuyekirin ku pêwîst e Ocalan bête azadkirin û ewî jî gotî ku PKK ne tîrorist e, Ocalan ne tîrorist e, pêwîst e Ocalan bête azadkirin ji bo ku rêber nikarin di nava zîndanan de û pirsgirêk li derve jî her mezin dibe ku Mala Bextiyar gotî. Hêjan ewa gelek balkêş li ser vê yekê hemû aliyan ew ên mêvan jî ew ên BDP jî berpirsên wan jî behsê rola Ocalan kir ji bo azadiya Ji bo berqerarbûna aştiyê wekû muxatab bête girtin li Tirkiye. Aya Barizan em êwe ebînin wêneyê emroyî yê Kongreyê BDP Partiya Aştî û Demokratî li Tirkiye ke partiyekî Kurdî ye bêguman zîyatir li 30 endam parleman li parlemanî Tirkiye de heye. Em ew qaey Ehmed Taner Kişalalî li şarî Enqereyê paytextî Tirkiye ye ke bi amadebûnî 1190 endamî BDP kongreyî awirte kongreyî neasayiyan saz kirdiwe. Bêguman BDP li êsta de bi deyan şaredarî, serok şarewanî, şeş parlamentarî em hizbe bi sedan kadirî kadir û bi hezaran layengirî em hizbe êsta li zîndanekanî Tirkiye li jêr dozî KCK û çend tohmetekî din li layan emniyetî Tirkiye ve gîrawin li zîndanekan dan. ئەم کۆنگرەش ئەوەی جێگای سەرنجە لە ناو ئەم کۆنگرە وەکو ئێوە بینن خەڵکێکی زۆر ئامادە بووە و پانکارتی جیاواز هەڵداوە و ئاڵای جیاواز بێگومان تیا هەیە. ئەوەی جێگەی سەرنجە زۆر باس لەوای کرێت کە پێویستە عەبدوڵا ئۆجالان ئازاد بکرێت. دروشمەکەی دیکەشیان کە زۆر تەئکیدیان لەسەر کردەوە یان ئازادی یان ئازادی بۆ. بێگومان لە چارچەوەی وتار خوێندنیشە هاوسەرۆکانی بەدەپە گۆڵتان کشاناک و سەڵاحەدین دەمیرتاش باسی ئەوان کرد کە تەنیا چارەسەر و تەنیا موخاتب کە بتوانێت پرسگرێکی کورد لە تورکیا چارەسەر بکا عەبدوڵا ئۆجەلانە. هەروەها ماڵا بەختیار وەکو نوێنەری یەکێتی لە ناو کۆنگرەیە باس لەوە کرد کە پێویستە عەبدوڵا ئۆجەلان ئازاد بکرێ بۆ ئەوەی کێشەی کورد لە تورکیا چارەسەر بکرێ. ئێستاش ئێمە لە خزمەتی وەرگرتنی سەرنجی ئێوەداین لەسەر کاریگەری کۆنگرەی بەدەپە لە ئەنقەرەی تورکیا پایتەختی تورکیا و ئەم لێدوانانەی بەرپرسە کوردەکان لەوێ ئێوە چۆن هەڵەسەنگێنن تا چەند کاریگەری هەیە؟ بەڵێ. دلۆڤان لە زێباری کاک دلۆڤان کەرم کە. لۆ دەم باش کاکە کەرنەیەلی. سەرچاوە تو کیش دەڤەرێ تاغڤی کاک دلۆڤان؟ بەڵێ زێبارێ کاک هەکا. کیش گوندێ زێباریا کیش دەڤەرێ گەلو؟ کاکە گوندێ چاربوتێ دەڤەرە زێباریا. ئەها ئەم خۆشحاڵین گوندێ چاربوتێ ji ber ku devera zêbar gelek berfireh e devereke gelek gundên wan hene em xweşhalîn li çarbotê kerem ke. Belê zor spas rastî kake heka nehêlî kongira BTP wekî dibêjin kongira ku pirsê kurd li bakurê Kurdistanê em kurd hemî şêrîn. دێ ئەم کورد تەمی دەستێ مە ئیشەڵا هەر چەر پارچێ کوردستانێ دێ ناو دەستێ ئێک و دو دا بیت هەمی دێ بینە ئێک پشت و ئێک چاڤ و هەمی دێ بین ئێک ڕەئی و دێ دژمنی دژ وەلێکەن دژمن ناف مە دا نامینی تیرور ناف مە دا نامینیتن دێ هەمی خو کەینە ئێک پشت و دا عەرەب کەر بێت مە دا بپەقین تو دا فارس و تورک نامینیتن و دا چ غەرەز گەل مە کوردا نەمینیت ڕاستی ئەم کورد ئەم ئازادیە و دیموقراسیە دخوازین ئەم خوینڕێشتنێ ناخوازین چ جا مە کوردان خویڕێشتن نەخواستیە بەس مە ئازادی و دیموقراسیە خواستیە ئەگەر فارس بیتن چ فارس بی تورک بیت عەرەب بیتن هەر گاڤێ ئەم وەکی برێت خود دانین بەس وت بیتن کورد نەمینیتن جیهانێ بەس بلا باش بزانن هەتا ڕووژەک مایە دنیایێ دێ کورد هەر مینیتن دێ هەر بژیتن دێ بێژین بژیت کورد و کوردستان ئاڵایێ مێ کوردستانێ چ جا ناهێتە خوارێ ئیلا دێ هەر یێ بڵندتری بیتن و یا سوور خوینا شەهیدایە و یا سپی ژی ئاشتیە و ڕووژە وەکێ دیارە بەهارە چ جا کەس نەچێ ما بشکێنیتن و چ فارس بی چ تورک بی چ عەرەب بی بژیت کورد و بژیت کوردستان بژیت کەناڵێ ئێن ئاڕ تی. زۆر سوپاس هەر بژیت تۆ ژی کاک دلۆڤان لە چاربۆتە زێبارێ گەلێک سوپاس سارا لە شاری سلێمانیەوە بەڵێ. بەڵێ سارا خان لە سلێمانی فەرموو. سڵاو بەڕێزم ئێوارەتان باش. باشتر بۆ تۆ. باشی ئەزیزم دەست خۆشیم بۆ تۆ بۆ تەواوی کارمەندانتان. زۆر سوپاس. ڕێزم هەیە بۆتان. سوپاس فەرموو. بەڵێ. بەداخەوە. گۆران لە وڵاتی سوید. بەڵێ کاک گۆران فەرموو. هەم کار باش. هەموو کاتێکت. سپاس دەکەم بۆ ئەم بابەتە بە گرنگە بەڕاستی وایە دەمێ زۆر لەمەو پێش ئەم بابەتە بوروژایە چونکە ئەو ئۆجەلان چەند ساڵە لە زیندانی تەنهاییە بەڵام بەداخوانێ کوردەکان ئێمە لە تیجارە زیاتر هیچ گە لەگەڵ تورکیا ناکەن ئەبواە سەرۆکەکان بە سەرۆکی هەرێم و هەموو مەسولەکانی پارتی و یەکێتی هەوڵێکی زۆر درەنگ زووتریان بدایە بۆم باسە و هیوادارم ئەمە هەنگاوی یەکەمیان بێ بەرەو بۆ بەرەو پێشی تکایە با کورد بەسێ پارە و پارە و ماڵی دنیا ئەوە نایەنێ هەتا زووتر ئۆجەلان بێتە ئازاد بکرێ زۆر لەوە باشترەکە تیجارەت و پارە و پول و هی کوردستان بە بگیرێ بە تورکیا. بەڵێ بەڵێ سوپاس پەیوەندیکەت قادر لە هەولێرەوە. ئێوارە باش. مام قادر ئێوارە باشتر فەرموو. کاکە گیان تەبیعی بخۆت دەزانی کێ بە پەکەکەی دەرێ تیرۆریستە غێر ئەمریکەیە ئەمە تورکیەش بە هەمان شێوە ئەمن قەتعیەن ئەوەی نابینم کەوا پەکەکە تیرۆریست بی وە زۆر جاریش زۆر جاریش کاک مەسعود بارزانی گۆتیتی ئەمە ناتوانین برێینە پەکەکەی تیرۆرستە لەبەر ئەوەی دەستی ئاشتی درێژ کردیە چەندجار تاکلایەنە تاکلایەنە شەڕی ڕاگرتیە بەڵام تورکیە مصر بووە ئێستا تورکیا ئەگەر بێت و هەنگاوی عەمەلی ناوێ عەبدوڵا ئۆجەلانی بەرنەدا سزنە سیاسیەکان بەرنەدا کێشەی کورد لە تورکیە حەل نابی. ئەوە دەبی بێینە سە ئەرزی واقع ئەوە باشە ئەمەریکە لۆ موجاهیدینی خەلق لایدا لە تیرۆریستی لەبەر خاتری خۆیتی و لەبە خاتری ئەوەیە کە دوژمنی حوکمی ئێرانێنە ئێستا باشە پەکەکە داوای چی کردیە پەکەکە داوای مافی خۆی ناکە لە تورکیەی لۆ تیرۆریستە ئەمن داوا دەکەم بێنە سە ئەرزی واقع و هەولیش بدەن بۆ ئەوەی بتوانن وەزعەکەی ئاسایی بکەنەوە، میللەتی کورد لە تورکیەی بە ئامانجی خۆی بگا، هەتا ئێستا کوردیان نیە کاکە بە کوردی ناتانن بخینن ئاخر ئەوە کەی نێ ڕاستە بەلێ مام قادر بەڵێ مەمنونم. بەلێ سوپاس ئەڤین لە هەولێرەوە فەرموو. بەڵێ ئەڤین لە هەولێرەوە. ئەڤین ئەگەر دەنگێ مە گۆهداری بکەی کەرم کە. ئەڤین لە هەولێرێ ئەلۆ بەلێ کەرم کە ئێوارە باش برا باشتر دەست خۆشی بۆ تەوارێتە سپاس ڕاستی تەوارێتە گەڵێکی گرینگە ژیانە هەر تاکە کوردێکی لە هەر چوار پارچەی کوردستانێ سەر بێنە ئاخفتن ئاخفتنەکە گەلەکە جوان پێویستە سەرۆک. DTP سەرۆکێ pkk Ocalan bête azadkirin. Em jî nîgeraniya xwe wekû kiçeka Kurd dertêxîn beramber Tirkiya ku serokê pkk bête azadkirin. Rastî maweyek dûr e di zîndanê de gelek nexweş e bû her take Kurdekî nebû pkk tenê. Bes pêdiviya pkk û DTP û her lanekî dîtin li Tirkiya ne bi çek Kêşa xwe hel ke ne bi şer ne bi kuştina Tirkiya bît û bi kuştina pkk bî. Bira berêz bila pkk bête ser şeqam hemû bibine yek hemû yek Lê lê Evîn Xan pkk dibêje pêtirî deh caran me agirbest ragihandiye em her daxwaza aştiyê dikin û caran daxwaza aştiyê dike lê Tirkiya operasyonên leşkerî berdewam dikin ew me dikujin ew me dikene hefs û zîndanan de Tu bo vê çi bêjî? Eger layne beramber bi amade nebe ku ku destê aştiyê bo van rabikêşe û bi çek û û bi operasyonan berdewam bike. Ê weye, bilakis. Dubare Tirkiya ji vê em jî qebûl dikin ew qisane ku bibên bo nimûne Tirkiya azad bikirê, pkk azad bikirê, Ocalan azad bikirê. Bes pkk û Tirkiya her du bila beramber yek rawestane. Nexêr, bila bi azadane, bi qelem, bi guftûgo, Li her çar parçê Kurdistanê bo serokê herêmê, serok komar, hemû kes dê hawkariya pkk ke Kurd in wekû me. Her çar parçê Kurdistanê hemû birayê me ne li herêmê danîştine. Bes hinde li navçê dî danîştine. Bila bi azadane, bi qelem, bese çek, bese pek bêne kuştinê, bese tirk bête kuştinê. Em hemû dirawsêk yektirîn, bila bes bîtin. Serok Ocalan jî her serokê Kurda ye. Em danê serokekî Kurd. Bes bila bi aştiyane, bi hêminane, bi ciwanane bête çareserkirin. Ne bi kuştin, ne bi ev şer û şoqane lewçiyane, bila bi ciwanî êca çi bi xwepêşandan bî, çi bi parlemana Tirkiya bî, çi bi ciwanî, bi qelem bête çareserkirin. Dubare dê bêjim PKK birayê me ne, birayê min. سەرتیپ لە چەمچەماڵەوە کاک سەرتیپ فەرموو. کاتە باش دەستخۆشی ئەو تەوەرە لێکەم کاکە کاک گیان. زۆر سوپاس کاکە سەرتیپ فەرموو. کۆنگرەی دەپەکەی ئەمڕۆی پایتەختی تورکیای ئەنکەرە لەلایەن نوێنەرانی ئەحزابی هەر چوارپارچەی کوردستان بەڕاستی ئەمە دڵخۆشکەرەیە توانستیان بە دوژمنانی گەلی کورد لە هەر چوارپارچەی کوردستان بیسەلمێنن پێیان بڵێن ئێوە بە شەڕ و بە ئاگر و بە ئاسن ناتوانن سەرکوتی میللەتانی ئێمە بکەن لە وڵاتەکەتانا، باشترین و چاکترین چارەسەر ڕێگای ئاشتی و دیموکراسیەت و داننان بە مافی گەلی کوردە لە یەکێ لەم پارچانە چی لە ئێران و چی لە تورکیا و چی لە سوریا. هیچ کاتێک کاتێک ئێوە پەکەکە ئەکەن بە تیرۆلیست نوێنەری 25 ملیۆنە پەکەکە تیرۆلیست نیە لایەنی تیرۆلیست لەگەڵ مفەوەزات و دانوسان و دانیشتن و ڕێککەوتنا نیە کاتی خۆیشی ئێمە کە شۆڕش بووین لە شاخ ئەو کاتە ناوی تیرۆسیست نەبوو، دوژمنانی ئێمە بە ئێمەیان ئەوت عوساد و موخەڕیب، بەڵام ئێستا ئیمڕۆ ئێمە دیموکراتیخواز و ئاشتیخوازین لە وڵاتی خۆمانا ئازادین، بەڵام من ئەڵێم ئینشەڵا ئەم کۆنگرەیە و ئەمەوێ بیشڵێم دەستخۆشی لە بەتایبەتی لە بەڕێز مەلا بەختیار ئەکەم و بە شێوەیەکی ڕاشکاوانە ڕاستەوخۆ داوای ڕزگارکردنی بەڕێز ئۆجەلان و چارەنووسی ئۆجەلان و جێبەجێکردنی دیموکراسیەت و ئاشتی بۆ گەلی کورد و و هیچ کاتێک بە شەڕ هیچ کاتێک بە شەڕ چارەسەری هیچ گەلێک و گەلی کورد ناکرێ بۆ نمونە باسی ماندیلا و کێ و کێی کرد کاتی خۆی ئەمانە کە سەرکردە و شۆڕش بن دوژمنان پێیان ئەوت ئێوە تیرۆریست و لە ئەنجامدا ئەوان بوون بە سەرکردە و بوون بە دیموکراتیخواز و ئاشتیخواز. بەڕاستی دووبارە ئەمەوێت دەستخۆشی لە مەلا بەختیار بکەم زۆر بە شێوەیەکی کوردانە، مەردانە، ڕاستەوخۆ لە ئەنقەرەی پایتەختی تورکیا بە دوژمنانی گەلی کوردی وت بە هیچ شێوەیەک بە ئاگر و ئاسن ئێوە ناتوانن گەلی ئێمە سەرکوت بکەن و کۆتایی بە کولتوور و ناسنامە و پێناسەی ئێمە بێنن. من لەگەڵ ڕێز و سوپاسم و ئینشەڵڵا دوابەدوای ئەم کۆنگرەیە کۆنگرەی نەتەوەیی کورد لە هەر چوار پارچەی کوردستان ئەبەسرێ بۆ ئەوەی جارێکی تر ئێمە دەست لە ناو دەست بە قسەی دوژمنان خوێنی خۆمان. بەڵێ کاک سەرتیپ بەڵێ سوپاس سوپاس بۆ پەیوەندیەکەت هوشمەند لە هەولێرەوە. ئێوارە باش کاک هەکار. سەر چاوم کاک هوشمەند. وەڵا کاک هەکار پێشەکی دەستخۆشی و هیوای سەرکەوتن بۆ کۆنگرەی پەتەتە دەخوازم. بەڵام ئێمە وەکو هەرێمی کوردستانی عێراق بەڕاستی تا ئێستا من وەکو هاوڵاتیەکی کوردستان تا ئێستا ئێمە نازانین سیاسەتی بەتەپە و تەنانەت پەکەکەش چۆنە بەرامبەر هەرێمی کوردستان. ئێمە لێدوانی دەمرتاشمان گوێ لێ بوو تانەی لە سەرۆکی هەرێمی کوردستاندا لە لێدوانێکیدا تا ئێستا قەرەیلان چەندین چاوپێکەوتنی لەگەڵ ئێوە و کەناڵی ترا کردووە، یانی هێشتا سیاسەتێکی ڕوون نییە لە مابەینی بەڕاستی پارچەکانی کوردستاندا. من پێم وایە کە خەڵکیش باسی ئاشتی و. بە ئاشتی مافەکان بەدەست بێ. من نازانم تا ئێستا لە ئەوەتەی ئەم گۆی زەویە دروست بووە هیچ نەتەوەیەک و میللەتێک بە ئاشتی مافی وەرنەگرتووە. ئێمەش دەزانین ئیستا کەس ناتوانێت نکۆڵی لەو ڕاستیە بکا ئیمڕۆ ڕۆژی هێز و زلهێزەکانە. ئێمەش کەوتوینەتە ئەم ناوچەیەوە کە بەم زلهێزانە دەورە دراوین. ئێمە وەکو کورد پێویستە هەر چوار پارچەی کوردستان، سیاسیەکان، سەرکردەکان یەک بگرن بۆ بەدەستهێنانی پشتیوانیەکی زلهێزی. یانی ئێمە هێزمان نییە بەڕاستی، هەتا هێزیشت نەبێت تۆ هەر لە ژێرەوەی، هەر لە ژێر دەستەی. یانی پێویستە سەرکردایەتی کورد بە هەر چوار پارچەکەیەوە بتوانن پشتیوانی هێز بەکاربێنن بۆ ئەوەی مافەکانمان دەستەبەر بێ. یان بۆ ئێمە نەتوانین وەکو لەگەڵ ڕێزما لەگەڵ چوار عەرەبی پێپەتیە نەتوانین لەناو شەقامەکانی چۆن حەلەب و حەمز و حەما شەڕەکەن بۆ ئێمە ناتوانین ئەوە بکەین یانی بۆ هەر دەبێ ئێمە هاواری ئاشتی بکەین و خەڵک کاک هۆشمەند ناتۆقێنێتەوە. کاک هۆشمەند لەسەر ئەم قسەی تو پێت وایە کورد نەیتوانیوە شەڕ بکا یانی کورد وەکو نەتەوەیەک نەخێر. زۆرترین زمانی ئیحتیلال کراوە خاکی ئیحتیلال کراوە کورد نەخێر یەک لە دوای یەک نەمانتوانیوە. شۆڕشی هەلگیساندوە پێت وایە کوردیش نەمانتوانیوە لە ناوچەکەیان نەتوانیوە خاوەن شۆڕش و کاک خاوەن هەکار بەرخودان نەمان بێ؟ کاک هەکار نەمانتوانیوە لە لە بە مێژوو ئەو مێژوو دەیسەلمێنێ کورد نەیتوانیوە هێزی هەبێ و بەهێز شەڕ کا و شەڕکەر بێ یانی ئێمە شت زۆر لە بەردەستایە یانی ئەوەتە دەیبینی ئێمە ئەگەر بەڕاستی ساڵی 91 ئەگەر سیاسەتێکی ئەمریکی نەبوایە سیاسەتێکی زلهێزەکان نەبوایە ئێمە ئەسڵەن نەمانەتوانی شارۆچکەیەکی هەرێمی کوردستانیش بگرین کە بتوانین تیایا بژین و کۆنتڕۆڵی بکەین. بینیمان سەرگەڵ و شەدەڵە کۆمەڵێ لەو دێهات و مەنتیقانە بەڵێ کاک هۆشمەند. ساڵحیانە لە ژێر دەستمانا بوو لێمان سەندرایەوە. بەڵێ سپاس پەیوەندەکەت قارەمان لە دهۆکێ. بەڵێ. ئەلۆ. کاک قارەمان کەرم کە. ئەلۆ. ڕاستی کۆن بەستنا کنگرێ پەتە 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 ڤی دەمی دا پێنگاڤەکە گرنگە پێ. بەڵێ. دەنگی تەلەڤزیۆن خۆ کێم کە و تەلەفۆنە گۆهداریام کە دێ باشتر بیت. ڕاستی بەستنا کنگرێ پەتە پەتە ڤی دەمی دا پێشکەفتنەکە گرنگە بۆ کێشا گەلێ کورد لە باکوورێ کوردستانێ بۆ سەرخستنەوەن و نیشاندانە بۆ هەمی گەلێ جیهانێ کو ملەتێ کورد ملەتێکی پێشتە ئاشتیخوازە و ئاشتی دەبێت و دەبێت پرسا خۆ بە شێوەیەکی ئاشتیانە چارەسەر بکات نەکو شەڕ و شۆڕ و وەکی نەک تیرۆرێکی تیرۆریستیەکی تورکیا و ئەمریکا و ئەوان دەولەتە پێت پەتەبێ بکەنە تیرۆرست ڕاستی تیرۆرست نینە بەلکو داخواز بە مافی ملەتێک کەس کاش ملەتێکی کورد ملەتێ کوردە ئەم دخوازی سەرکاتی هەرێمێژی کو هاریکاریا پەتەپێ و گەلێ کورد را هەستی پارتی دین کوردستانی داکو گەهنە مافێت خۆ. بەڵێ. ملەتێ کورد چ جا پەنا بو چەکی نەبریە حەتا مەجبور نەبوی کو دیفاعش کەرامەت و نامیسا خو بکەتن و ڕاستیە بە ئەم درێژەی و مێژوێ ملەتێ کورد ملەتێکێ تەپە سەر بویە خوری سەر بویە و بندەست بویە ژ لایێ نەتەوێندی ڤە و چ بەلێ چ جا سەرڕای ڤێ چەند تشتا کوردا شەڕ نەخواست یانی گۆ باشتی دخوازت و دەرین سەر ڤێ چەندێ گۆ ئەوە چەندین جا پەدەپە و پەکەکە ئاگربەستێک لەوانە ڕاگەیاندیە و تاکە ڕێگە بۆ حەلکردنا ئاریشا کوردا لە باکوورێ کوردستانی ئەوژی ئازادکردنا عەبدوڵا ئۆجالان ڕێبەرێ گەلێ کوردە. بەلێ کاک قارەمان بەلێ سپاس بۆ سەرنجاتە شیرین لە باژارێ زاخۆ بەلێ. ئەحمەد لە ڕزگاری دیارە شیرین پەیوەندی قوت ببوو بەلێ کاک ئەحمەد. ئەم کاتت باش. هەموو کاتێکت. باشی بەڕێز گیان. زۆر سپاس فەرموو. قوربانی سەربم. وەڵی بە نسبەتی پەکەکەوە ئایا تورکیا ئەڵێ پەکەکە تیرۆرە؟ نەخێر پەکەکە تیرۆرست نییە. ئایا ئەگەر پەک تیرۆرە ئەخۆ ئەو ناوچە کوردەکانە تیرۆر نییە کاکە. بەڵام ئێمەش وەکو کوردێک داوا ئەکەین لە پەرلەمانی کوردستان تا کەی ئەم تەعداکردنە لە کورد و ئەم زوڵم و زۆرە لە کورد و لە پەکەکە بێ. بەڵێ کاک ئەحمەد سپاس بۆ سەرنجی تۆش یوسف لە زاخۆ بەڵێ کاک یوسف. چۆن باشن؟ ئەم باشین سپاس کەرەم کە. ئەم داخوازە سەرکەفتنێ بۆ بەرنامە دخوازن. سپاس. کەرەم کە. پرسیاری هەمەژی خودنا لە باکۆر کورد گەلە فەقیرن و بێ حاڵن و تر گەلە زڵمێ دکەن. بەلێ کاک یوسف سوپاس سوپاس بۆ سەرنجاتە عەلی لە وڵاتی سویدەوە کاک عەلی فەرموو کاک عەلی. دیارە کاک عەلی پەیوەندێکی پچڕا. بەلێ تەماشاوانە نجا ئەمرۆ کۆنگرەی بەدەپە لە شاری ئەنقەرە، ئەنقەرە پایتەختی تورکیا، بەسرا تیا چەندین گوتار خوێنراوەتەوە باسی چونیەتی پرسگری چارەسەرکردنی پرسگرێکی کورد کرد. بێگومان پێشتریش ئاکەپە، ئاک پارتی، پارتی داد و گەشەپێدان کە پارتی دەسەڵاتدارە لە تورکیا، کۆنگرەی ئەوانیش گرێدا کە چەند بێگومان لایەنە کوردەکانیش تیا بەر ئامادە بوون لەوانە لە باشووری کوردستان سەرۆکی هەرێمی کوردستان تێدا ئامادە بوو و بە کوردی وتاری خوێند باس لە چونیەتی چارەسەرکردنی پرسی کورد لە تورکیا کرا. عەلی پێم وایە هاتووتە سەر خەت کاک عەلی لە سویدەوە فەرموو. ئەلو. بەلێ. دەربارەی کۆنگرەی بەدەپە وەڵا کۆنگرەیەکی باشە کە لەم کاتە بەسراوە یارمەتیدەرە بۆ میللەتی کوردی هەر چوار پارچەی کوردستان بەڵام بە نسبەت ئەوەیەوە کە ئەو برادەرە قسەی کرد وەکو مەلا بەختیار یانی پێ خۆشحاڵ بووین کە قسەی کردووە لەسەر کورد و بە ناوی کورد و بە ناوی پەکەک سەرۆکایەتی پەکەکەوە کە تیرۆریست نییە سەرۆکایەتی پەکەکە تیرۆریست نییە هەموو کەس دەزانێت تیرۆریست نییە و تورکیایش دایمە تەعدای لە میللەتی کورد کردووە و خەڵکی کوردی بە تیرۆریست زانیوە بەڵام سەرۆکایەتی یەکێتیش سەرۆکایەتی یەکێتیش ئەمە یەکەم جاری نییە کە دیفاع لە پەکەکە هەر لە ساڵی هەشتاکان ئەو تێکەڵی بووە لەگەڵ پەکەکە و یارمەتی پەکەکەی داوە و یەکەم جاریش نییە لە هەموو کاتە تەنگانەکانیشا بۆ نموونە چەنان شەهیدیان مشتەرەک داوە و شتیان مشتەرەک کردووە لەگەڵ پەکەکە و ئەوانە بەڵام داوایش دەکەین کە ئیشەڵا ئەو سەرۆکایەتی هەرێمیش تەداخول نەکا لە بۆ ئەم هینی سووریا و تورکیا و بکەوێتەوە و ئیش بۆ تورکیا کەن و ئەم جەیشی تورکیە بێننە ناو کوردستان و ئەوە بیانی بە عەمەلی میللەتی کورد نایە بەڕاستی هەموو میللەتی کورد ئاگادارە لەوە وەکو ئەو برادەرەیش وتی تانەیەکی دا وتی تانە دراوە لە سەرۆکی هەرێم خۆ ئەوان برا سەدان لە پەکەکەیان کاتی خۆی کوشتووە ئیتر خۆ گەر تانەیەکیش با کفری نەکردووە کابرا. بەڵێ کاک عەلی سوپاس بۆ سەرنجی تۆ. محەمەد لە گەرمیان. کاک محەمەد فەرموو. کاکە دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. سوپاس بۆ بەڕێزتان. بەڕێزم ئێوە ئەگەر ها سەیری ئەو دیمەنە بکەن ئەو دیمەنە ئاڵایەکی تورکە ئاڵایەکی داگیرکەری ئێمەیە لە هۆڵەکەوە ئەبینن کە یەک ئاڵای یەک ئاڵای کوردستان بە گەورەی نییە لە هۆڵەکە خۆ خۆ ببینن ئێوە بە هەموو هەموو گەلی کورد بە ئەو ئەو دیمەنە ببینێت بزان کە ئاڵایەکی کورد هەیە لەو هۆڵەوە ئێمە خۆمان ملەتی کورد ملەتێکی خۆخۆرە بۆ ئەوە خۆ سەرۆکی هەرێم یا سەرۆک مام جەلال بۆ کەسێکیان ناچن لەو هۆڵەوە دانیشن و یان ئەو ئەو کۆنگرەیە بێننە هەولێر. کاک کاک محەمەد پێت وایە نەبوونی کە سەرۆکی هەرێمی کوردستان خۆی سەردانی تورکیا کە تورکیا مەدەنیە ئاڵای کوردستان لە بەردەم لە تەنیشتەوە ئەوە دانێ پێت وایە هۆی نەبوونی ئاڵای کوردستان لەو هۆڵەوە حەزی پەکێکن ئەنگە حەزی بەدەپە نەبووە ئان دەسەڵاتدارانی تورکیا ئەوان قبول نەکردە لە کوردستانیشە لە هەر شوێنێ بچی ئاڵای دەوڵەتی ئیراقی لە تەنیشت ئاڵای کوردستانەوە بێگومان ئەوەش ئاڵای تورکیا تو چەند بە ئاسایی ئەبینی لەوێ. ئێمە مللەتێکین چەندین ساڵە چەوساوەی دەستی تورک و فارس و عەرەبین ئەبێ ئێمە خۆمان خۆمان شتێک بۆ خۆمان بکەین بۆ بۆ نوێنەر دەنێرن ئەم ئەم حزبانەی ئێمە بۆ نوێنەر دەنێرن بۆ بۆ خۆیان ناچن بۆ بانگێشتیان ناکەن بۆ هەولێر نازانم تا کەی تا کەی ئێمە ئێمە تا دەستی دەستی ئەم ئەم داگیرکەرانە بین. بەڵێ بەڵێ سپاس بۆ سەرنجی تۆ عەباس لە دهۆکی کەرم کە کاک عەباس. مامۆستا کار ئێوار باش چۆنی باشی؟ باشتر بۆ تە ئەز باشم سپاس کەرم کە. زۆر سپاس بەڕێزی دەست خۆشی تە و کارێ تە ئیجار گرنگ کەم. سپاس فەرموو. پرسا ملەت کورد. سەبارەت کونگرێ بەدەپێ لە ئەنقەرە ڕاستی نە تشتێکی بچووکە دیتنا من ئەڤ گرێدانا ڤی کونگرێت ڤی وەختی دا دیار دکە کو هەبوونا کوردی دیارە هەبوونا کوردی هەیە و ڕوژێک دهێت ئەنی ئەف ئەف 40 ملیۆن کورد هەر نابینە بن دەست وەختێکی نزیک ئەف بین و دێ سەرکەفتنێ دەست خۆ بینن دەستخۆشی لکەم و هەر دیسان گەلەک هەڤاڵا گوت چەندن سەرکردە هاتین ئەم بێژن ڕۆژهەلاتە ناوین دبێژن پەکەکە تیرۆرە بەروباژی وێ چەندێ ئەو ئەو تیرۆری ئەوێت بژتن کو ئەم بێژن ئەو کەسی بێژت تیرۆریستە ئەو تیرۆریستە چونکە ئەوە داخوازا حەقی خۆ دکە و ڕۆژێک وێ وەرە هەر وێ سەرکەوە. بەلێ بەلێ کاک عەباس سوپاس ئیبراهیم لە زاخۆ بەلێ. سپاس بەڕێز. کاک ئیبراهیم کەرەم کە. بەلێ برا چاوانێ. ئەم باشین سپاس کەرەم کە. برا مەخلوس ئەم هەر چوار پارچەی کوردستان ئەم بەلێ. کاک ئیبراهیم هەکە دەنگێ تەلەڤزیۆن خۆی کێم کەی گۆهداریان باشتر دێکەی باشتر دەنگێ تە دێت بێرێ. بەلێ برا مەفروزە و ئەم هەر چار پارچەی کوردستانیان پشتا وان بگرن. و سەرۆک ئۆجالان ژک لازم بێت بەردانێ ئەگەر شەرتێک ئەولی هەبت لەگەڵ تورکا ئەڤە بتن ئەڤە یانی شەرتێکی مهمە. بەلێ کاک ئیبراهیم لە زاخۆ سپاس بۆ پەیوەندیات هەیە ژان ئەم دەخوازین هەر کەسێک کە پەیوەندی دکە تکایە کەر دەنگێ تەلەفزیۆن خۆ کێم کەت ji ber ku vêrê pirsgirêkê teknîkî derdikevin û pirsgirêk jî dirust dibin deng baş nayêt. Bi her hal piştî vê navberê li ser kongirê BDP li Enqere û pirsgirêka Kurdan li Bakurê Kurdistanê em dê berdewam bîn. Laf hêjan em berdewamî li ser tewrê me îro ku bêguman di nava mîdyayê bi taybetî mîdya Kurdî û gelek Mîdyayên din girîngî pê hate dan, bi taybetî ku di niha de li parçên din yên Kurdistanê bi taybetî Bakurê Kurdistanê ku pêtirî 25 milyon Kurd wekû xelk wekû çavdêr dibêjin li wê parçê dijîn ku heya niha mafên wan hemû hatine binpêkirin ji wan jî mafê ziman, xwendin ziman, mafê nasnamê, nasnama neteweyî nîne ew nikarin xwe bi rê bibin heta polîsek jî an berpirsekê polîsan jî ewlekariyê jî li wê deverê Kurd nîne. Li Rojavayê Kurdistanê pirsa Kurdan Gelek germ e, bêguman li parçên din jî li vir jî hêşta pirsgirêka Kurdan digel Bexda digel navendî ev pirsgirêke çareser nebe 50% ya axa Kurdan li Başûrê Kurdistanê hêşta deverên veqetandî heya niha çarenivîsê wan ne diyar û ne zelal e. Di niha de ku behsê pirsa Kurdan li paytextê welatê Tirkiye tête kirin di vî demî de heya çendê werçerxanekî girîng e û heya çendê erênî ye û heya çendê girîng e Kurd bi awayekî serdemane teamulê bike ji bo ku mafên xwe çares dest vebîne. Belê. ئالی لە شاری سلێمانی فەرموو ئالی خان. لەبارەی تۆرەی ئەمڕۆتانەوە من هیچ قسەیەکم نییە بەڵام ئەگەر ڕێگەم بەی لەبارەی تۆرەیەکی کەوە قسە بکەم. ئەیکە بە کورتی. زۆر سپاس. لەبارەی گیانلەدەستدانی ئەو خوێندکارەی ئەمڕۆوە کە بەداخەوە بۆ حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پەروەردە کە بە شێوەیەک هەتاکو ئێستا بیناکانی خوێندن یاخود قوتابخانەکان بە شێوەیەکی وەها کۆم بووە کە تەلەبە ناتوانێت خوێندنی تیا با بڵێن بخوێنێت تیایە و دوای ئەوە من نازانم ئیشی وەزیری پەروەردە و ئیشی بەڕێوبەرەکان چییە تەنها ئەوە نەبێت بەڕێوبەرەکانی ئێستا هەر زۆر زۆر ئیسراحەتن لەسەر کورسی و مێزێ دانیشن کاتێک ئەزانی هاواریان لێ بەرز دەبێتەوە باجی چایەکمان بۆ بێنە تەنها ئیش و کاریان بەس ئەوەیە ئیش و کاریان هەتاکو ئێستا بە دوای کێشە و گیر و گرفتەکانی خوێندکارانا ناچن باشە بۆچی ناچن یعنی کە لە هیچ وڵاتێکا خوێندن بەو شێوەی هەرێمی کوردستان ناچێ بەڕێوە باشە ئەگەر حکومەتێک ئاوایە بۆچی دەست لەکار کێشانەوەی خۆی ڕاناگەیەنرێت هەتاکو کەی هەتاکو ئێستا ئەوە سێرەکەین خوێندکارێکی پۆلی شەشی ئامادەییە گیانی لەدەستداوە کە هیچ گوناحێک هیچ تاوانێکی نەکردبێت باشە بۆچی بیناکان نۆژەن ناکرێتەوە یەعنی وڵاتێکی فەقیرین باشە ئەگەر لە چاو وڵاتێکی وەکو سۆماڵا بووینایە ئەبوایە چیمان بکردایە وڵاتێکی بەڵێ. زۆر زۆر دەوڵەمەنین لە نەوتا بڵێ لە پارەیا بڵێ بودجەیەکی زۆر بەڵێ ئالێ خان. بەلی سەرنجی تۆ گەیشت سوپاس پەیوەندەکەت بەڕێزان محەمەد عەزیز لەسەر تۆری کومەڵاتی پەیجی NRT ئەنووسێ هیوادارم کە کورد هەمیشە ئەوهای دەستە ناو دەست بێ هەروە هەمە ڕەسوڵیش ئەنووسێ هیوادارم کە ببێتە سەرەتایەک ژ بۆ دەستپێکردنەوەی بەهاری کوردی لە باکووری کوردستان فاروق لە خەبەتەوە بەڵێ. ژیان ئەو کاتە باش قوربان. هەموو کاتێکت. ئەلۆ. بەڵێ بەڵێ کاک فاروق جێم لێتە فەرموو. فارس کاکەی قوربان فارس لە خەباتەوە فارس. فاروق لە خەبات؟ فارس قوربان فارس. فارس؟ بەڵێ بەڵێ جان. بەڵێ کاک فارس فەرموو. بەڵێ کۆنگرەی دەتەپە بەڕاستی ئێستا ئەو بارودۆخی ئێستا کە هەیە هەڵبەتە بەهاری عەرەبی دروست بوو کە زۆربەی گەڵان لە ژێر دیکتاتۆرەکان ڕزگاریان بوو، ئەڵبەتە ئەم کۆنگرەیە بە ڕای من کوردش واتە بەرەو مافی خۆی دەچێ و پێویستە کوردش مافی خۆی وەرگرێ و بەشداری کردنی هەموو ناوچە ئەو سەرکردە سیاسیەکانی کورد لەم کۆنگرەیە مانای ئەوەیە کورد یەکگرتووە و داوای مافی خۆی دەکا و دیکتاتۆریەت لە کەس قبوڵ ناکا و تیرۆریست واتا پەکەکە تیرۆریست نیە و کوردن ئەمانە خەبات دەکەن بۆ بەدیهێنانی مافەکانی خۆیان و دەستخۆشی لە سەرکردایەتی سیاسی کورد دەکەین کە مەلا بەختیار و پێمابێ دکتۆر کەمال کەرکوکی بەشداری بوون لەم کۆنگرەیە و ئەمە مانای ئەوەیە دەبێ دەوڵەتان واتە ئەمریکا ئەوروپا و هەموو ئەو دەوڵەتانەی کە هەوڵی بەدیهێنانی دیموکراسی دەدەن بۆ نەتەوە ژێر دەستەکان. پێویستە نەتەوەی کوردش بە جوانی بە باشی بناسێنن و و بیکەنە خاوەن دەوڵەت و نەک ئەوان ئێمەش دەبێ هەوڵی خۆمان بدەین خۆمان دەوڵەت دروست کەین و ئێمە دەتوانین بڵێین ئێستا پارچەی کوردستانی باشوور ئازاد بووە و کورد سەرۆک کۆماری ئەم وڵاتەی ئێراقە و سووریا وا لە ژێر ئازاد کردندایە. پێم وابێت تورکیا و ئێرانیش لە خۆیان دەترسن کە بەهارێکی کوردی نەک بەهاری عەرەبیان بەسەر لابێ، ئەمجارە بەهاری کوردی بەسەر ئەوانا بێ، کوردش داوای مافی خۆی کا و داوای ڕزگار بوون کا و بەڵێ کاک فارس بەڵێ بەڵێ سوپاس بۆ پەیوەندیەکەت خەیرەدین لە دهۆکێ بەڵێ کاک خەیرەدین. دەم باش کاک. خەیرەدین لە زاخۆ بەڵێ کەرم کە. چۆنی برا؟ ئەم باشین سوپاس کەرم کە. وەڵا ئەم خەلکی سوریە نە برا بخودێ ئەم هاتن یانی ڤێ دێ بڕاستی ژی سەر ڤێ ئیقامەی وا یانی گێکی زەحمەتە یانی ئەم ئەم نەشن ئنە مەسەن وەرن سلێمانیێ وەرن دەف هەوە وەرن مەسەن ئەربیلێ کوردستانە ئەربیلێ یانی ئەم هەنها خەلکی دومیز یانی ئەم نکارن دەرکەڤن. کاک خەیرەدین هون خەلکی ڕۆژاڤای کوردستانن ها وەکو تو دبێژین هاتنە دەڤەرە زاخۆ گەلو ڕەوشەوە چاوایە نها لەوەر؟ خودێ ڕۆژەمە یانی ئەم یانی کار کێم پشکی بەس پشکی یانی ژبەر ڤا سەیتەرا وا یانی زەحمەتە ڕاستی حتا نمارێ ئەم بنێ دە هەر جارێ ئەم تەکسیا سوار دبن یانی سیارە مە سەکنینن شغلێ نیو ساعتێ ئەوێ حتا ئەم چن کارێ خۆ ئەم تێن یانی ئەم گەلکی داخرن دەزانی شەوە یانی پشکی وەزعی مە پشکی زەحمەتە ڕاستی. بەلێ سپاس بۆ سەرنجاتە هیویدار بەلێ تا تشتێکی دێ؟ گیرکا یا هەوەژی یانی یا سەر برێز ئۆجالان یان ئەم سەرکەفتنێ ئەم ژێر خوازن ئەز bi navê Partiya Demokrat ya Teqedimî em spasiya qenatê hewe jî kin û ji ber vê pirsgirêkê û hindê sekinîne û ew êrişkirina ya hingî hatî ser qenatê NRT TV em wî jî şermezar dikin û em serketinê ji re dixwazin. Belê spas Xeyredîn li Zaxo Weriya li Helebçe belê. ئەو کاتتان باش. هەموو کاتێکیت. دەست خۆشی بەرنامەکەتان لێ ئەکەم. زۆر سپاس. چاوەکەمی براگیان دەربارەی تەوەرەکەتان من حەزەکەم تەوازنێک هەبێت لە مابینی پرسی کورد لە دەوڵەتە دراوسێکانمانە بەڕاستی ئێمە سەری ڕاگەاندانەکانمانەکەین هیچ کاتێک زۆر کەم تەرخەمن بەرامبەر کوردی ڕۆژهەڵات و باسی پرسی کورد لە کوردی ڕۆژە هیچ نەبێت تورکیا پەنجەرەیەکی دیموکراتی تیایە وەتە کورد ئەتوانێ کۆنگرەیەکی خۆی تیا بکا بەشداری پەڕلەمان بکا بەڵام لە ئێرانە تەنانەت نە نووسینی کوردی نە زمانی کوردی نە ئەندام پەڕلەمانێکی کوردی نە وەزارەتێکی کوردی هیچی کورد لە ناو ئێرانە نیە و کەچی هیچیش هیچ کەس هیچ ڕاگەیاندنێک تەرکیز ناخاتە سەر. پەڕلەمانتارانی کورد هەیە لە ناو پەڕلەمانی ئێران بەڵام ئیتر ئەو چالاکیەکانیان تا چ حەدێکە ئەو بۆ خۆیان ئەمێنێتەوە بەڵێ. یانی داوا ئەکەم من وەکو لە تەلەفزیۆنەکەتان کە ئیهتیمامێکیش بە کوردی ئێران بدەن و چونکە بەڕاستی ئەو چەوساندنەی ئیستا لە ئێرانە هەیە لە هیچ کوێی لە هیچ کوێی پارچەکانی تری کوردستانا نیە بۆیە داواتان لێ ئەکەم ئیهتیمامێش بەو بدەن. بەڵێ کاک وریا بێگومان ئێمە تەلەفزیۆنێکی سەربەخۆی کوردینە و ئیهتیمام بە ڕۆژەڤی کوردستان لە هەر چارپارچەی کوردستان لە هەر شوێنێکی کورد تیایانە بێگومان لە کازاخستان لە ئەرمەنستان لە ئیتیحاد سۆڤیەتی جاران لە لوبنان لە ئەوروپا لە ئەمریکا لە هەموو شوێنێک کورد هەیە لە هەر شوێنێک ڕۆژەڤی گەرم بێ ئێمە وەکو تەلەفزیۆنێکی کوردی بێگومان گرنگی پێ دەن سەرنجی تۆ زۆر زۆر بەجێیە ڕۆژهەڵاتی کوردستانیش شوێنێکە ڕۆژانە ئەند زۆ زۆ چالاکوانانی کورد لەوێ ئێعدام ئەکرێ لە سێدارە ئەکرێ لە زیندانە بەند ئەکرێ سوپاس بۆ سەرنجی تۆ سەرنجی تۆ لە بەرچاو وەرەگرین عەلی لە شاری سلێمانیەوە کاک عەلی فەرموو. ئەم کاتە باش برای بەڕێز. هەموو کاتێکی بەڕێزتان. دەست خۆشی بەرنامەکەت لێ ئەکەم زۆر. زۆر سوپاس بۆ تۆ. تەبعەن ئەمڕۆ لە ڕێگەی کەناڵی گەلی کوردستانەوە ئەو کۆنگرەیەمە بینی، کۆنگرە نائاسایەکەمە بینی کە لە تورکیا کوردستانی تورکیا بەسترا، زۆر زۆر خۆشحاڵ بووم بەڕاستی، بە تایبەتی کە خەڵکی خەڵکی کوردمە بینی، ئافرەتمە بینی بە جلی کوردیەوە لە هۆڵی کۆنگرەکەیا، بەڕاستی زۆر شتێکی خۆش بوو، لە کاتێکا ڕۆژێک بوو لەو کوردستانە و لەو بەشەی کوردستانە هەر زمانی کوردی شتێکی نامۆ بوو بۆ وڵاتە. ئێستا بەڕاستی هەموو کوردێک ئەبێ شانازی بۆ بکات کە لە لە تورکیایە بە جلی کوردیەوە و بە جلی کوردیەوە پیاوان بە جامانەی کوردیەوە لەسەر مینبەرەکان لەسەر مەنەسەکان قسە ئەکەن و لێدوان ئەیەن. دیارە بەڕاستی من ئەمەوێ ناوزەندی ئەوانە بکەم کە زۆر بەرچاون بەڕاستی من زۆر زۆر دەستخۆشی لە کاک مەلا بەختیار دەکەم شوێنی دیار بوو زۆر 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 دەستخۆشی لێکەم و لە هەموو کوردەکان وە پیرۆزبایی ئەو کۆنگرێش لە هەموو کوردەکانی پارچەکانی تری کوردستان ئەکەم و هیوادارم ئەو کۆنگرەیە بێتە مایەی ئازادی ئەو بەشەی کوردستانیش و بەڕێز ئۆجئالانیش ئازاد بکرێت و دیارە هەمووشمان ئەزانین هەچ سەرکردەیەک کە زیندانی بکرێت پێی بچوک نابێتەوە بەڵکو زیاتر خەڵکی پێ پەیاکات. بەڵێ بەڵێ سوپاس شیرین لە زاخۆت گەرمەیە کەرم کە. زۆر سوپاس. سوپاس کاک عەلی. شیرین خان فەرموو. ئەلۆ دەمە باش چۆنێ باشێ؟ دەم باش کەرەم کە. سەبارەت کۆنگرە یان سەبارەت بابەتێ هەوە ڕاستی کۆنگرەیەکی باشە دەمی خودایە ئەم هیویدارن ئەنجام باش دەست خۆ ببینێت و هندێک بریارێت باش بدێت بۆ چارەسەری ئەم مافێ کورد هەر پارچەی کوردستانی بەس گوتنا هەندێک بەرپرسێل ڤێرێ کۆنگرەی دا یاشبە نە تشتێکی وەسا یعنی یە گەلەک زور بیان گەلەک گرنگ بی چونکە گەلەک جارە گوتنا دکن ئەوان گوتنا بەس گوتنە یعنی بیان گوتنا بکن کریار بکن بریار جه بینن گەلەک گوتنای مازنا هەیە بژن سەد گوتن گوری کریارەکێ یعنی هەر یا مەلا بەختیار گەلەک گوتن گوتن بەس ڕاستی دا ئەگەر بچێ وەسا نینە بۆ نمونە ئەگەر هەند وەسا راستن بلا پشتەڤانیا مافێ کوردێ سوریە بکەن روژانە هەزاران کوردێ دە کوشتنێ هەتا نوکە بەرپرسەکێ گەتنێ هاریکاریا wan nekire yan jî بۆ نمونە هەگەر مزاهرە هەڤدەی شباطê دەیnan پشتەڤانیا شورەشا مسرê بی. بوچی بو خەلکی سوریە نادەنگی پشتەڤانیا خەلکی سوریە بوچی تورکیا مەسرە شیرین خان بێگومان ئەڤە دوو کۆنگرێن گرنگ لە تورکیا هاتنە گرێدان کۆنگرێ پارتیا دەسەڵاتدار AKP ku Serokê Herêma Kurdistanê tê de peyvêk pêşkêş kir û gotî ku Erdogan niyeteke cidî heye ji bo çareserkirina pirsa Kurdan û daxwaza piştevaniyê ji siyasetê nû kir ji bo vê yekê. Herwiha Mala Bextiyar jî îro li Enqere wekû nûnerê Yekîtiyê bi Kurdî peyivî û bêguman behsê azadkirina Ocalan û gelek pirsên din yên girîng înana rojevê. Ev axaftinên berpirsên Kurdan bi şêweyekî giştî li Başûrê Kurdistanê, li Tirkiye di nava BDP'ê de, Kongirê BDP'ê di nava Kongirê Partiya Deselatdara Tirkiye de ku bi Kurdî diaxivin û bi Kurdî behsê çareserkirina pirsa Kurdan kin. Ev e bi xwe heya çendê bi dîtina te di rojevê de guhertineke erênî ye ji bo wê yekê ku bêguman pirsa Kurdan li deverê girîngî pê tête dan û bi pêwîst tête zanîn ku bête çareserkirin. Eger bî delî bo, heger bîne eger mihtacî mirovî bin, mirov mihtacî wan cih nayne. Ez dijme te gotin ne yanî ne şerta mirov gotinê bijî. Nûçe Kurdê Sûriyê kî piştevaniyê lê dikir? Ka çi yanî çi xwe pêşandana ka hate bo piştevaniya Sûriyê harîkariyek diristayî hate? Nexêr. Ema ez jî şêm li bêrê biçim mirivê ez Kurd Abdullah Ocalan azad bim. Te çi Tu li tu li Zaxo xeber dikey, tu li Zaxo xeber didey. Beriya niha Kesekî Kurdê Rojavayê Kurdistanê em dibêjîn ne Sûriyê Kurdê Rojavayê Kurdistanê li Zaxo xeber da got rewşa me li vêrê gelê gelê xirab e. Hûn tu çi dibêjî aya li wir tu nizîkî li wir bi dîtina te kî alîkariya wan dike rewşa wan çawa ye? Di nav destî hêzar kes di nava kempa Domîz de ne belê. Yanî em holkoriya diristayê nakin erê em manê ez dibêjime te birayê hekar em dibêjine yanî em dê axiftinê kin bes em axiftinê nakine kiryar ka kî hare Belê. Belê berhal Şîrîn Xan barê te li Zaxo alê. Devera Silêmaniyê bi xwe yanî çi nabin mordeyê bo wan binên eger piştevanî nebin. Belê Şîrîn Xan, Şîrîn Xan li Zaxo daxwaz dike ku ew ê axiftinan dibêje ew ê lêdwanan didem ser kirdên Kurdan pêwîst e pêgîriyê bikin pêwîst e qisekaniyan li praktîze bikin bo ewî bes qise nebe sed wekû elê sed qise qurbanî kiryarek bê wekû Şîrîn Xan li Zaxo alê ferman li Kerkûkê we. Kak Ferman fermo. بەڵێ کاک فەرمان. من من بلە بە بۆ کاک فەرمانە کە تو لەسەر هێلبی گەرە دەنگی من باش ناچێتە کاک فەرمان نازانم کێشەی تەکنیکیە. ئەلو جا گوێم لێدە بەڕێز من ڕەخنە لە بەڵێ کاک فەرمان بەڵێ. ڕەخنە لەو کۆنگرەیە ئەگرم لەبەرەوەی یەک ئاڵای کوردستان تێ نەبوو دووەمیش ڕەخنە لە کاک مەلا بەختیار ئەگرم کە ئەڵێ عەبدوڵا ئۆجەلان بەرێ من بە عەبدوڵا ئۆجەلان ئەڵێم ئیشەڵا بەرشە بێت بەس کاک مەلا بەختیار ئەوە وتارێکی سیاسی بوو من بە کاک مەلا بەختیار ئەمتوێ لەم تەلەڤزیۆنەی گوێ لە دەنگ من بێ وەک گەنجێکی کەرکوک ئەڵێم کە بە کاک مەلا بەختیار با جارێکش لە هەر لە سلێمانیەوە بە ئێران بڵێ ئەو هەموو گەنجە نازدارە کە لە ئێران عیدام ئەکرێن گشت لەسەر سیاسی با جارێکش بە ئێران بڵێت ئەو گەنجە کوردانە عیدام نەکرێن هەر با زیندانی بکرێن بارە هەر عیدام نەکرێن بەس ئەو وتاری بە هەر حال گۆران لە شاری سلێمانیا بەڵێ. سلام علیکم. علیکم السلام. بە نیسبەت کێشەی کورد لە باکوور بەڕاستی ئەم کۆنگرەیە لەلای منەوە هیچ کاریگەریی نابێت لەسەر حالی کێشەکان. سیاسەتی پەکەکە و بەتەپەش نیفاقێکی زۆر گەورەی ئەگەر سەیر بکەین لەلایەکەوە خەباتی چەکدارانە و لەلایەکیشەوە باسکردنی کێشەی کورد بە ئاشتی شتێکی زۆر نەگونجاو. چەندین دەستپێشخەریمان بینیوە لەلایەن ئاکەپەوە هیچ ئیستیجابەیەک نەبوو پێ. لەبەر ئەو بەم زوانە بڕوا ناکەم. بەڵام کاک گۆران پەکەکەش ئەڵێ چەندین جار ئاگربەستمان ڕاگەیاندووە، چەندین جار کۆبوونەوە کراوە، چەندین جار کۆبوونەوەی ئۆسلۆ، کۆبوونەوەی نێوان پەکەکە و ئاکەپە کراوە، ئەوانیش ئەڵێن ئاکەپە کە ئێمە لە کاتێکا کە ئێمە ئاگربەستمان ڕاگەیاندووە زیاتر لە 10,000 سیاسەتمەدار پەرلەمانتار شارەوانی مەژی کورد مێشکی کورد کە ئەوەی بیر بکاتەوە لە باکووری کوردستان لە سجنەکاندان ئەی تو بۆ ئەمە چی ئەڵێی؟ بەڵێ ئەخر پەکەکە کاتێک کە چێتە گفتوگۆوە لەگەڵ میتا ئەچێتە گفتوگۆوە ئەمە هیچ کاریگەریەکی نییە چونکە لەگەڵ لایەنی فەرمیان نییە یەکەم دووەم پەکەکە کاتێک باس دەستپێشخەریەکە بێت لەلایەن ئەکە بۆ پرسیارێکی دوژمنکارانە سەیرەکە و تورک بە عام ڕەفز دەکاتەوە لەبەرەوە بڕوا ناکەم هیچ کاریگەریەکی هەبێت بۆ قسەکردن لەگەڵ میتوانشا کاریگەری بڕوا ناکەم. هویەکەی چیە بەڕای تۆ حکوومەتی تورکیا مەدەنیە لەگەل پەکەکە لەگەل سەرکردەکانی قسە بکە لەبەرەوە میت میتیش یەکێکە لە دەزگا گرنگەکانی دەوڵەت بێگومان کاریگەری هەیە لە ناو بریاری سیاسیە بەڵێ. بەڵێ بەس ئاخر ئەوەشمان بیر نەچێ بەتەپە خۆی لەبێ خەباتی سیاسی ئەندام پەرلەمان سەرۆک شارەوانی نیە لەبەرەوە پێویستە خەباتی چەکداری و چەکۆانە ناکەن جا ئەم سەردەمەش سەردەمی چەک و شۆڕش و شتانە وازان بەسەر چووبێ بۆیە بەڵێ کاک گۆران بەڵێ سپاس حسێن لە بەردەڕاش بەڵێ دوا پەیوەندی کاک حسێن کە بکورتی کەرم کە. ئەف دەمێتە باش. باشتر. باش کە کای کار. زۆر سپاس فەرموو. والله برام نسبت کنگرا اکپ والله یا بەدەپێیە. بەلێ عەفوا ئەم بێژین مەسەلەن کوردێ مە لە کوردێ مە لە تورکیێ ی ژێر دەستە بەس مشکلە مەزن ئەڤە کوردێ مە مەسەلەن تورکیێ زۆر یعنی هیچ شێوەیەکی مەسەلەن دانوستان و ئاشتی مەسەلەن دێ هێندێ ڕێخۆشکەرێک دێ بۆ هەبیتن حاضر نابن یان ترک دێ مەسەلەن ئەگە وان داوا ئاشتی کرد ترک ڕازنە وەختی ترک داوات کرد ئەو پێک ناین گەلێک سیاسەتمەدار نێت کورد لە تورکیا گەلێک زەعیفن مەسەلەن دەبینی دەمی تاژێ تانێ لە جەناب سەرۆک بارزانی دەت وەختی کۆنگرەوان دا بەشدار بووی ئەب خوجی نە هەند زیرەکن مەسەلەن نە هەند کابرا پرۆفشناڵ زیرەکن کو بێژن دێ کۆنگرە یعنی دێ ڕەوش کوردا دێ بەرەف پێش بەن یان دێ کوردا ئازاد کەن سیاسەتەوە فاش لە تەڕاستی تێ. بژی سەرنجاتەیە بێگومان سپاس بۆ پەیوەندیاتە ئەبۆ ڕاند لە پەیجی NRT لە توری کومەڵەتی ئەنووسێ من ڕێزان لە کەڵک چی ئەڵێ مەڵا بەختیار ئەو وتانەی کە وت دەبوایە زووتر بوتبایە. بەڵێ بەرێزان هەروەها سەلمان محەممەدیش ئەنووسێ هیوادارم پرسی کورد لە کوردستانی باکوور ئان لە باکووری کوردستان چارەسەر بکرێ. هێجان بڤەیەکەژی بێگومان وەکو وا دیتی گەلێ داخوانیەن جودا di nava bernameyê de bûn û kongreyê BDP'ê awarte hate lidarxistin wekû BDP dibêje ji ber ku gelek endamên wan, parlamenterên wan, berpirsên wan yên bilind di niha de di nava zîndanên Tirkiye de ne, ewan pêwîst bû ku vî kongreyê girê bidin ew ê tiştê girîng di nava kongreyê de behsê çawa dike çareserkirina Bêguman akp wekû Erdogan di kongreyê AKP'ê de beriya çendekê gotî ke ewî nexşerêyek heye ji bo çareserkirina pirsa Kurdan bê ku aşkere bike. BDP jî îro gotî ewan jî nexşerêgeha wan Muxatibê wan yê sereke Abdullah Ocalan e. Abdullah Ocalan jî di niha de di zîndanê de ye û sal û nîvek pêtê re parêzerên xwe nedîtke. Gelo ew dikare bi vî rolê hebe yan Tirkiye wê caba vê yekê bide ku Ocalan bike muxatibê çinyetî çareserkirina pirsa Kurdan? A nefer du alî ye, aliyê Kurdan aliyê din jî yê baladestê Tirkiye heya çendî niyetên wan dêne praktîzekirin û yê cidî ne bo vê yekê. Bêguman rojên bihên eve di rojevê de xuya dibe. Heta sibehê tewerekî gerim tê di xizmeta we de bîn her şad û bextewar bin êvar baş.